بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار خۆشەویستانم کتێبی نایابی الأذکاری ئیمامی نەوەوی یەکێکە لەو کتێبانەی کە زۆر تایبەتە هەموو موسڵمانێک لە ماڵەکەی خۆیا هەیبێ و ئەم زیکڕانە بخوێنێ بیکاتە تەتبیق و عەمەل و ڕۆژانە لە خزمەتیا بێ. گەیشتینە باسی کتابی صلوات لەسەر پێغەمبەر صلی اللە علیه وسلم دەرسێکمان گوزەران لە دەرسی دووەما ئەفەرمێ خۆشەویست خۆی ئەمری کردووە بەوەی کە صلواتی لەسەر بدەین و صلاوات و سەلامیشی بۆ بنێرین. ئەفەرمێ، رغم، ئەبو هورەیرە بۆمان ئەگێڕێتەوە، رغم انف رجل ذکرت عنده فلم یصل علی، دەک لوتی بسۆڵێتەوە ئەو کەسەی کە ناوی من لە لایا ئەبرێت و سەڵەوات لە دیدارم نادا. کەوابوو سوننەتە هەر جارێ ناوی محمد بیست هاوار کەی بڵێی صلی اللە علیه وسلم یا اللهم صل علی محمد وعلی آله وصحبه وسلم. ئەفەرمێ لە ڕیوایەتێکی ترا کە ئەنەس بۆمان ئەگێڕێتەوە من ذکرت عنده فليصلي علي بە ئەمر ئەڵێ هەر کەس منی لە ناو لەلایە باسکرایی ئیماندارە ناوی منی بیست با سەڵەواتم لێ بدا فإن فإنه من صلى علي مرة هەر کەس یەک جار صلوات لەسەر من بدا صلى الله عز وجل عليه عشرة خوا جل جلاله دە صلواتی لێ ئەدا لەسەر ئەو کەسەدا ئەدا واتە تۆ هەر صلواتێ هەر جارێ بڵێ اللهم صل دە جار رب العالمین ڕەحمەتی خۆی بەسەرتا دائەبارێنێ یەک جار صلوات بە دیداری پێغەمبەر صلی الله علیه وسلم دە جار خوا بە عەزەمەتی خۆی صلوات بۆ تۆ ئەنێرێ لە ڕوایەتێکا ئیسنادەکەی ضعیفە فەرمی هەش کەس لەلایە من باس کرام و سەڵەواتی نەدا شەقی ئەبێ توش شەقاوەت ئەبێ لە سەعادەت دەرئەچێ سەعید نابێ خۆشبەخت نابێ بۆیە سەڵەواتی زۆر ئەبێ بدەین کاتێک گوێمان لە ناوی خۆشەویست ئەبێ لە ڕوایەتێکا لە ترمیزی هاتووە لە ئیمامی عەلی و ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ بەخیل کێیە بەخیل کێ بەخیل ئەو کەسەیە پارە نابەخشێ نا ئەو کەسەیە کە محەممەد صلی الله عليه و سلم باسەکرێ لە پەنایە و ئەو سەڵەوات لەسەری نادا هەندێک لە زاناکان بەتایبەتی ئیمامی تیرمیزی قسەیەکی عەزیمی فەرمووە فەرموویەتی مەجلیس پێویستی بە کەفارەتێ ئێمە لە مەجلیسا دانیشێن ڕۆژانە جاری وا هەیە باسی کەسێک ئەکرێ باسی موسڵمانێک ئەکرێ یا قسەیەک نەوعێک ئەکرێ ئەفەرمێ مەجلیس ئەگەر یەک جار سەڵەوات لەسەری لێدرا لەسەر پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم ئەو بۆ ئەو مەجلیسە کفایەت ئیتر ئەو مەجلیسە وەکو کەفارەتی مەجلیسەکە گوناهەکانی ناو مەجلیسەکە ئەشواتەوە. هەندێکیش فەرموویانە فەرموویان ئەگەر لە مەجلیسێکە 20 جار سی جار ناوی پێغەمبەر هات صلی الله علیه وسلم هەموو جارە تۆ لە ناوەکەیە کە گوێ لێ ئەبێ سەڵەوات ئەدەی ئەگەر لەناو ئەو مەجلیسا یەک جاریش بیدەی ئینشاءاللە لەسەر جارەکانی تر هەر کەوتووە ئینشاءاللە ئەوانی تریشە بۆ قبوڵە مەسەلەی ناوهێنانی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم ئەگەر دیقەتتان دابێت لە فەرمایشتەکانا تەنها لە نیداء صەلەواتی تیا نیە نیداء مەسەلەن حەدیثێک ئەخوێنیتەوە ئەڵێ یا محمد لە دوایەوە صەلەوات نانووسرێ بۆ چونکە لە کاتی نیداء کە تۆ کەسێ بانگ ئەکەی فەسڵی ناکەی یەکسەر شتەکەی پێ ئەڵێ بۆیە لە غەیری ئەو شوێنە لە هەموو شوێنەکە کە ناوی محمد دەبیست یەکسەر بڵێ صلی الله علیه وسلم چۆن صەلەوات بدەین لەسەر خۆشەویست ئەفەرموێ پێشتر باسمان کردوە صفەتی صلوات اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وشەی صلاة و سلام بەکار بێنە صلاة و سلام ئەم دوانە قورئانین يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلوات و سلام ئەم دوو کەلیمە بەکار بێنە بەڵام چۆن سەڵەواتە دەی بە مەیلی خۆتە ئەم دوو کەلیمە چۆن ئەهۆنیتەوە وێ زانایانی کۆن هەندێک کتێبیان هەیە هەمووی سەڵەواتە لە ئەوەڵ تا ئاخیر کتێبی سەڵەوات زۆر زۆر بوو جارە هەموو عالمێک کتێبی سەڵەواتی نووسیوە بۆ خۆی ئیتر هەیەکێک هاتووە دار و درەخت و هەمووی کردووە بە سەڵەوات و ڕازانوێتەوە یەکێک هاتووە شعری وتووە بە سەڵەوات یەکی هەر یەکەی بە نەوعێک سەڵەواتی داوە لەسەر پێغەمبەر صلی الله علیه و آله وسلم بەڵام ئەبێ ئەو دوو کەلیمەی تیابێ سەڵات و سەلام بۆیە ئەفەرمێ هەندێک لە ئەصحابی ئێمە مەزهەبی ئیمامی شافعی وتویانە وەکو ئیبن ئەبی زەیدی مالیکی ئەڵێ کە وتویەتی وتویەتی سنەتە بڵێ وەڕحەم محەممەدەن. وآل محمد وآل محمد ئەڵێ ئەمە وشەی وەڕحەم بەکاربێنی ئەڵێ بدعة لا أصل له. باشە ئەم بدعەیە هیچ ئەسڵ و ئەساسێکی نییە، ئەبێ وشەی سەلات و سەلام ئەو دوو کەلیمەی تیابێ سەلەوات، ئەگەر نا بڵێ اللهم ارحم محمدا ئەوە ناکرێ. خۆ وشەی سەلەوات بە مەعنای ڕەحمەت دێ، بەڵام نابێ وشەی ڕەحم بەکاربێنی، ئەبێ خودی ئەو کەلیمە بەکاربێنی کە خوا جل جلاله بەکاری هێنا و ئەمری پێ کردووە. ئەفەرمێ هەندێکی تریش لە عولەمای مالیکیەکان خۆیان وەکو ئەوبەکر ئیبن العەرەبی و ئەوانە وتویان ئینکاریان لەسەر کردووە وتویانە ئەو شتە وەها نییە ئەو زیادەی کە کردوویەتی ئەوە قاسرە ناکاتە وشەی سەڵەوات چونکە وشەی سەڵەوات تایبەتمەندی و خصوصیەتی خۆی هەیە خوای گەورە خۆشی چاکتر ئەزانێ هەمیشە کە سەڵەواتێدا سەلامیشی لەگەڵا بنێرە مەڵێ اللهم صل على محمد هەمیشە وسلم بڵێ ئەگەر دیقەتتان دابێ فارقێکی گەورە لە بەینی ئەهلی سوننە و شیعەیە لە سەڵەواتە ئەمە اللهم صل على محمد وعلى آل محمد و بیستوتانە هەموو ئەزان ئەوە چییە یعنی وشەی بۆ تەسلیمی تیا نییە واسە فارقێکی زۆر گەورەیە ئەهلی سوننە ئەم دوانە پێکەوە هەمیشە سەڵەواتە دا بە سەلامی لەگەڵا بێ چ بۆ پێغەمبەر بێ صلی الله علیه و آله وسلم چ بۆ ئالەکەشی بێ هەر سەڵات و سەلام ئەنێری هەردووکی جیاوازێکی زۆر گەورەیە ئەوە تقریبا بۆتە کەلیمەیەکی سیاسی ئەبێ ئەگەمان لێ بێ حتا لە نووسین و شتە هەندێک جار مەسەلەن لە با بڵێن لە گۆگڵ و ئەوانەوە سەڵەواتێکدا ئەگری یەکسەر دایمە بەزێنە سێرکە بزانەوە سەڵەواتە هی شیعەیە هی سوننەیە هی کێیە لەفزی ئەهلی سوننە لەفزی قورئانی و سوننەیی ئاوهایە سەلات و سەلام جەمع ئەکەی پێکەوە بۆیە ئیمام یەک بابی داناوە فەصل الجمع بین الصلاة والسلام ئەبێ صلاة و سلام پێکەوە بڵێ ئەگەر صلوات دا ها فليجمع بين الصلاة والتسليم هم صلاتيش بڵێ هم تسليمش بڵێ ولا يقتصر على أحدهما یەک دانیان نەڵێ ها فلا يقول صلى الله عليه فقط بس ئەوە نەڵێ اللهم صل علی محمد ئاوا نەڵێی و بەس نەشڵێی مەسەلەن السلام علی محمد بەس نابێ هەردووکیان پێکەوە ئەڵێ ئەوە ڕەمزی ئەهلی سوننەتە ئاگاتان لێ لە کاتی سەلەواتە ئایا دەنگ بەرزکەینەوە یا دەنگ بەرز نەکەینەوە هەیە بە سوکی بڵێن یا دەنگ بەرزکەینەوە ئەوە کەسێک باسمان بۆ ئەکا ئەسەوە من وتار ئەدەم باسی پێغەمبەر گیان ئەکەم صلی اللە علیه وسلم ئایا سەڵەواتەکان بە نزمی بڵێم یا بە دەنگی بەرز ئێوە عینەن ئایا سەڵەواتەکان بە دەنگی بەرز ئەڵێن یا بە دەنگی نزم ئەڵێ بۆ قاری ئەو کەسەی خۆی کە حەدیسەکە ئەخوێنێتەوە وغیره باشە غیری ئەو کەسە باشە لقاری الحديث وغير یا غير حدیث ئەخوێنێتەوە هەر قسە ئەکا ممن فی معناه شتێک کە لە مەعنای حەدیثا بێ ئەگەر زیکری پێغەمبەری کرد صلی اللە علیه و آله وسلم دەنگ بەرز کاتەوە بە سەڵات و تەسلیم بەڵام زۆر دەنگیش بەرز نەکاتەوە تەبیعی قسەکانی خۆی چیە سەڵەواتەکەشی ئاوا بێ هەموو جارێ مەسەلەن وتی محمد اللهم صل هەموو ئەوە بدعەتە باشە هەر خۆی بە لەهجی خۆی و بە شێوازی خۆی دەنگی چەندێک بەرزە ئەوەندە بەرزی ئەکاتەوە ئەفەرمێ ئەمەش کە لە عولەمای مەزهەبی خۆمان ئەوبەکری خەتیبی بەغدادی و غەیری ئەو ئەوانە زۆرێک لە کتێبی علوم حەدیثەکان وانە نەقڵیان کردووە کە ئەو سەلەواتە سوننە دوهایەکە بە دەنگی بەرز بگرێ بەڵام بە ئەندازی سەوتی کەسەکە خۆی عولەمای ئێمە فەرموویانە لە یەک شوێنا سوننەت وەهایە هەمووان پێکەوە دەنگ بەرزکەینەوە لە سەڵەوات لە دیداری پێغەمبەرا صلی اللە علیه وسلم ئەویش لە تەلبیەیە لە کاتی حەجا لبیک اللهم لبیک لبیک لا شریک لک بە دەوری کەعبەیە سوننەت وەهایە سەڵەواتماندا لەو کاتە سەڵەواتەکانیش هەر بە دەنگی بەرز بن لە ناو تەلبیەکەیە کاتێکەوە لبیک اللهم ئەک ئەمەندە ئەمڕۆ کیفایەتە داوامان لە زاتی پاکی پەروەردگار ڕەحمەت و بەزەیی خۆی بەسەرمانا ببارێنێ ئەم کەلیماتانەمان لێ قبوڵ کا سەڵات و سەلام بۆ دیداری پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم ئەنێرین خوای گیان سەڵات و سەلامی ئێمەی پێ بگەیەنە دەرەجاتی عالیکە وەسیلە و فەضیلەی پێ عەتاکە بیگەیەنە مەقامی مەحمود یا ئەکرەم الأکرمین وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببورێ و خوا لێمان قبوڵ کە.